بەڕێزانی ئێستاش هەموومان گوێ لە ئەزموونی خانمێکی شێوەکاری سەنتەری چالاکی گەنجانی دەربەنی خانەگرین کە توانیوێتی بگاتە ئاستێکی زۆر باش و لە چەندین پێشانگادا بەشداری بکات و ئاستێکی باش بەدەست بێنێ. داواکاری لە خاتوو خەڵات حوسێن بفەرمێ بۆ باسکردنی ئەزموونی خۆی. ئێوارەتان باش هاوڕێیان ئازیز، بە خێرانی هەموویان بکەم. خۆشحاڵم کە ئێستا لێرە بۆی بە کورتی یاسێکی ئەزموونی خۆتان بکەم دوای شێوەکارییە. بێگومان ئەگەر بڵێم بۆ داهاتیان هەرشێوەکارێکی دەستم بەکارێکی شێوەکاری کردووە، ئەمەڕاست نییە. من هەرەمە داوڵێوە هەست کولیایەکی زۆر هەبوو بۆ کاری شێوەکاری. ئارزوما بۆ ڕۆژێکم ئاستێکە بتوانم بە دەستی خۆم تاڕوویژوان بنەخێنم. بەڵام بەداخەوە بەهۆی خوێندنەوە دەرسی زۆر بۆ دروست بووە، بەهۆی ئەوەی کە لە خوێندنگاکانیان وەکو ئەزانم ڕاستەوانیمدە هەیە. بەڵام گرنگی دوای پێناتێ گرنگی بەتوانێت نامادێت بواری بنەرە، بۆیە بەڕاستی ئەمەوای پێکە ببورن. وەکوتم من بەهۆی ئەوەی کە خەریکی خوێندن بووم نەمتوانی بە پێی پێویست پەرە بەتوانەکەم بدەم. بەداخەوە لە خوێندنگەکان مامۆستایەکی باشم نەبووە یاخود دەرچەیەکم نەبوو بۆی پەرە بەتوانەکەم بدەم. بەڵام من ئەم حەز و خولیایە هەر لە مێش ماماوەتەوە. تا ئەو کاتێک کە خوێندنم تەواو کردووە پێم وابووە کە ئەمە خەونیە کە ئەبێ من بەدی بێنم، ئەبێ بەردەوام بم، هەوڵی زیاتر بدەم. تا دوای ئەوەی کە خوێندنی زانکۆم تەواو کرد دەستم کرد بە ئەوەی بگەڕێم بە دوای ئەو ڕێگەیانەیە کە من بەرەو پێشەوە ئەبا پەرە بەتوانەکەم بدەم. ئەوە بوو زۆر زۆر هەوڵم دا کە یانی ڕێگایەک دروست بکەم بۆ ئەوەی خۆم بەرەو پێشەوە ببەم. بەڵام بەداخەوە ڕێگایەک نەبوو بۆ ئەوەی من بەرەو پێشەوە بڕۆم. ئەوە بوو خولی ئۆنلاین کرایەوە کە پێنج کۆناغ بوو. من نەوەستام و یەکسەر بەشداریم تیا کرد. هەر پێنج قۆناغەکەی بە سەرکەوتووی تێپەڕان. دواتریش دوای چەند ساڵێک خولێکی شێوەکاری لە لیسا کافێ کرایەوە. من ئەوەشم هەر بە دەرفەت زانی و ڕۆشتم لەو خولەشتا ڕادەیەک سوودم بینی. بەڵام ئەو بوو ئەوەی ئەزانن هونەر شتێکە بە مانگ و بە دووماگ تەواو ناکرێ، ناتوانی هەموو قۆناغەکانی تێبپەڕێنی. پێویستی بە ئەزموون و کاتی زۆر هەیە. بۆیە دواتر من ئاشنام بە سەنتەری چالاکی گەنجانی دەربەندی خان. لەوێوە هەموو دەرگاکان بەڕووی من ئاکرایەوە بەڕاستی لە بواری شێوەکارییە. توانیم لەوێدا ئەو شوێنە بدۆزمەوە کە بۆ من پێویستە، ئەو ژینگەی کە من بەرەو پێشەوە ئەبا. لەوێوە دەستم کرد بە کاری خۆبەخشی و دیواربەندی و دواتریش مامۆستاکەم متمانەوەی پێبەخشین کە تابلۆ بکێشم. دواتر بەشداری چەندین پێشانگای شێوەکاری بکەم لە ناو شار و لە دەرەوەی شار. سوپاس بە خوا چەند خۆناغێکم بە سەرکەوتووی تێپەڕاندووە. بەڵام من هێشتا خۆم بە خوێندکاری ئەوێ ئەزانم و بەردەوام هەر خوێندکاریشە بمنەوێ، چونکە ڕاستە شتێکم ئەزموون کردووە، بەڵام هێشتا زۆر زۆر شت ماوە ئەزموونی بکەم. وەکو بەربەستیش منیش وەکو هەر کچێکی تر کە لەم کۆمەڵگا هەیە، کۆمەڵی بەربەست هاتنێتە بەردەمم. بەڵام سوپاس بۆ خوا بەهۆی ئارزوێکی زۆرم بۆ بوارەکەم، خۆشەویستێکی زۆرم بۆ هونەر توانیمە تێیان پەڕێنم. و دواتریش پاپشتی خێزانەکەم زۆر زۆر کاریگەر بووە و بوونی شوێنێکی وەکو سەنتەری چالاکی گەنجان کە ژینگەیەکی زۆر باشی بۆ ڕەخساندووینە. لەوێوە زیاتر چاوەمان بکرێتەوە کەسانی هونەردۆست بناسین و مامۆستایەکی باشمان هەبێ کە ئەزموونی لە ئێمە زیاتر بوو و ڕێگەی نیشان داوین. لەوێشەوە ناسینی چەند کەسی هونەردۆست سەردانکردنی مامۆستایانی هونەر کە لە سلێمانی و لە هەڵەبجە و لە چەند شارێکی ترەوە زانیاریان پێداوین، ڕێنماییان پێداوین. دواتر من لە ساڵی پارابیرم لەوە کردەوە کە من بە منداڵی فەراحێکی زۆر زۆرم هەبووە بۆی بواری شێوەکاریم بەرەو پێشەوە ببەم. هیچ خولێک نەبووە، هیچ ڕێچکەیەک نەبووە تا بگرمە بەر. بیرم لەوە کردەوە کە پێویستە من شتێک بکەم بۆ منداڵانی کە ئارزووی وێنە کێشانیان هەیە، دەرگایەکیان لێ بکەم بۆی خولیاکانیان نەمرێ. بۆ نمونە ئەو هەموو ئارامگریەی من نەبینن
كتندين صالي خويندن بينام تا اوي مكتب طوابكم بتوان دسكن بكاري شي وكاري بو يا هولم داو هولم دا كخوليكي يعني كشان بو من دالام كمول لنيسا كافيه كسباس وخوا ماوي دو صالة بردوامو لبي خويندكار بيدقينم بيقومان من ناتوان بليم هنر دا هادي سركي جياني منه لكردستان أخوتان زان او كمي سخدا بلا متوان بليم تارا ديك بالبشتي كردو ومن هرگيز هنرم بو باري دارايو كومل ايك مبستو نعبا من ميستوه والكو بيما بو هنر برالجواني هنر آراميك و بو روحم بو اقوارم او بجاتوه بيقومان هوكاري سركوتني همو كسي لكم خالة هر خويتي او خوتي كخوت اناسي تو ازاني چي تبه وچون درگاكان لخوتك ايتوا بربستكان اشكيني ودرفتكان خوزي تو هو خوب رو بيش هو ببي فيست ازون بتوانو بتوانا كان خوب ببي توانا ايتو هيچي لقصي كتر كم ترنيا قولونا مرو فيكي اتواني بقاتهم آست لشيوكاريا يا لهر بواري كترا بيهمان توش هیچ اونو مروانی در کمتر نیا کلا بو ملگا کتان اتوانی استی کی باش پیش کرکی دوامیش که هوکاری سرکوتنی هر تاکی که بیهمان خیزانه که یکی من ایرو سپاس یعنکم که همیشه متمانه به من بخشی و باوریم به توانکانم هبرو هانیان داو ولو ماویا که ماوی 3 سال من سنتری فعلاکی گنجان خویندکارم هیر هیچ رگریه که انگو دروس نکردون وقتی پاپشته کی باشی انجام دوم سعی کش که هندره بو پیش کوتنه هر کسی دو زینوی او جنگی که تو اتوانی فرق بروم دی و سپاس با خوا من او جنگی دو زی و تو کسانتری چالاکی گنجانه لبی اتوانی مزور بر روی شوم رو فرق اتوان کم بدم هیچ بهانه کم نبود بوی بستم اتوان بله ایم عالی دومی منه پیوستن پیکی و بر دوامش خوند کاری ابی ابم من آموزگاری بود کسانی اوی که آرزوی نکشانیان هیا باوریم بتوانه کانی خویان هبیدو هل امر رو دست بیبکن راست اوی نکشان اوی بچاو ای بینی تابلوی یاشتی لوانی نبچاوی هنی که زور آسان بی بلا من رگه اکی زور دورو دیشم پریو سختی زورم بینی و تا گشتوم بم آسته که استناتوان همی باسکم که اگه سختی کانم لبربستکام مترسن حتا اتوانی زودتر دست بیا بکن و دام نده که باکان هیا که پال پشتی من دالکانی هم بکن ریگریان لینه کن و مطمئنه هم پیا بکن چون که براستی من هیچ جازی نبینیم لنیوانی پتو کرا و یک که همه بنا بروز بویان قول بدن مطمئنه تا بتوانه کانی هم هبیدو ریگی سرکوتن یا پیشان بدن من سپاسی خواهم که ایسا دیرم و اتوانم بکورتیم از منه تا بباسکم خوشحال و زور سپاسی همو لیاقه کم بتابد ما مستابم هم اتوانم بلیم دو سوزی و گرمون بری و هندانی زوری او وای کردو که ایمه بتوانیم بردوان بیدم کاره بتوانیم برو پیش و بروین لکو تایا هیوی سرکوتن با همو کسی که خوازم و من وکو خوام لبواری هنرا لبواری هنری شوکاریا آمادم هاوکاری هر کسی بکم که تیتنا و بارکه و لیستایا طلبه اونلاین های سپاس و خواهم دالان طلبه من دالان های وانه هایی علیم و از دیان زور باش و حسی شکم خویندکاری زور باش بیبگینم یوادارم که بتوانم او فراغ هنری که لکردستان های تار راده یک بریب کم و بتوانم لرگی تابلو کنم و جوانی سروشت و کلتور و اولاتکم در بخم و بونی هنی معاند لتابلو کنم رنگ بدات و لکو دای سپاسی آماده بودی او کم سپاسی سنتری چالاگی گنجانی در بندی خانه کم خوشحالم به رخصاندنی ام درفته هیوادارم هاوکاری زوری گنجان بکریه گوه پره بتوانکانی ام بدن سپاس و هم لک